کاکاوەڕانی خۆشەویستان ئەوە لە سویسڕین هەر ئێستا بەفرێکی زۆرە بارێت جا سێری ئەو دەنگەکەن زۆر خۆش هاوڕێنی خۆشەویستان کاکەگیانەوە لە سویسڕین جا سێرکەن جەوێکی خۆشی هەیە باش هاوڕێن کاکاوەڕانی خۆشەویستان سویسڕۆکی شتی چی و قەڵای لێمانەتیانە کاکە سویسڕۆشتی چی کاکە بیرتانیە ئەمەیان لێ کردوین بە ترێن کاکە گیانمە پێشتە خۆمان ڤیدیۆی دارتاشۆمان نەکردبوو سەمیان کردو بەترن وەڵی شتێکی زۆر خۆشە باش هاوڕێیانی خۆشەویستان کاکە هاوڕێنی خۆشەویستان بۆ ئێبزانن کە ئەمە دارتاشۆیە ئەمە دارتاشۆ بسمیلە ئاخای برا بڕۆ با بڕێ ئەو پەنجەرەگەینەوە بڕێنە وەڵی کاکە ئێمە پێشتر ڤیدیۆیەکی ئاوامان کردووە لەسەر دارتاشۆ جا بیرتان نەچێ لایکەن سەبسکرایبکەن شەریکەن بۆ هەرگانتان دەستی ئێمەیەکەن وەڵا خاڵی ڕێک لە کەناڵ دەریا لە سویسڕا